هەموو شەوێ کوتری دڵم باڵەگرێت و بەرەو لای وافڕێت. دەنگت خۆش بێت. دوای گوتنی ئەم گۆرانی و بڵاوبوونەوەی هونەرمەند عەدنان کەریمی چی پێ نەوتی؟ نەخێر، ڕێز و سڵاویشم هەیە بۆی. بەرهەمەکانی زۆر زۆر جوانە و هەموو کاتێک حەزەکەم بیڵێمەوە و زۆر لەگەڵ ستایلی من ئاگونجێت. ئەوڵە نەیاوە کە هیچ گۆرانیی لەگەڵا بڵێیت؟ تاوەکو ئێستا نەخێر بەداخەوە. داوای چی لێکەی لێرەوە؟ داوای لێکەم بەرهەمی نوێمان پێشکەش بکات، بێبەریمان نەکات لەو دەنگ و سەدا جوانی. ئەی داوای لێ ناکەی کە تۆ گۆرانیی لەگەڵا ڕیکۆرد کەی؟ هەستەکەم تۆزێک ئەو شتە قورسە، بەڵام ئاواتەخوازم بێگومان. بەردەوام لەگەڵ خوشکەکەتا کاتێ دەرەکەون گرتە ڤیدیۆ بڵاوەکەنەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکانە دەنگدانەوەیەکی زۆری ئەبێت. چۆن ئەم گۆرانیانە هەڵەبژێرن؟ گۆرانیەکان بۆ شێوەیە هەڵەبژێرین کە پەیامەکەی بگەێنین. هەر بە نمونە کاتێک ژینا ئەمینی کەوتە بەر ئەشکەنجە و ئەو بارودۆخەوە، ئێمە هەوڵمان نا پەیامی ژنان بگەێنین و گۆرانیەکمان وت بەناوی ئەگەر وتیان هەواری کاروانی ئێمە بۆچی دوورە و بۆچی سوورە. پەیام لە پێش هەموو شتێکەوەیە، دوای ئەوە ئەبێت بزانین کە چی لەگەڵ سەوتی ئێمە گونجێت و بۆ چیش خەڵک حەزی لێتی لەم سەردەمەیە، چونکە لەوانەیە بڵین گۆرانی ترمان زۆر هەبێت کە خەڵکانی سەردەمی کۆن گوێی لێ بگرنەوە، بۆیە ئەبێت ئیش بۆ ئەم سەردەمەش بکەین بێگومان. حەتە بەوە نییە کە لە ناوەندێکی هونەرییا بخوێنیت و هونەر بکەی بە ژیانە؟ ڕاستەکەی ئەکرێ بڵێم ئەوە زۆر زۆرم حەز لێ بوو، یعنی کاتێک هێشتا نەچبوومە زانکۆ ئەوانە زۆر زۆر حەزمە کرد لە بەشی هونەر بخوێنم، بەڵام قەناعەتم بۆ هەیە کە ئەتوانم ئیشێکی تر بکەم و لە پاڵیشیا هونەرەکەم لە ئاستێکی زۆر بەرزا پێ بگەیەنم. هەموو شەوێ کوتری دڵم باڵەگرێت و بەرەو لای وافڕێت، لە پێشاندا لە سالووتکە لادات و ڕوو لە ئێوە و ڕوو لە شەوقی سەر شەقام و سەر کۆڵان، ناو ماڵەکان لەنگارەگرێت، ئەمجا بەرەو کوورەی دڵتان هەڵدافڕێ هەڵدافڕێ. بیرتانەکان لەم غوربەتە سەختامەوە، بیرتانەکان لەم مازارە بێ کۆتایی و بێبنەوە، بیرتانەکەم ئارەزووی دیدارتانەکەم، ئارەزووی دیدارتانەکەم، بیرتانەکەم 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 بیرتانەکەم.